بازە کە شارەزای لە زۆربەی زاراوە کوردیەکان هەیە و دەتوانی بە زۆربەی زاراوەکان گۆرانی بڵێیت؟ وەکو خۆم ئەو ئایدۆلۆژیایی کە هەمە بەڕای من لە کوردستانی گەورەی سنوور بوونی نیە چ باکوور ڕۆژەڵات باکوور باشوور بە هەمان شێوەش یعنی ئەو شتەکەوە وای لە من کردووە کە عیلاقاتێکی زیاترم هەبێ لەوەی لەو ناوچەی کە خۆم تایاژێمەوەی ڕاستی بێ چ کرمانج بێ چ هەورامی بێ چ زازاکی بێ چ گەرمیانی بێ چ هەولێر چ سلێمانی هەر ناوچەیەک بێ من عیلاقاتی خۆم دروست کردووە توانی هەندێک فێری زاراوەکەم بەڕاستی بتوانم پێی بافم حەز بە نوێکردنەوەی بەرهەمە فۆلکلۆریەکان دەکەیت؟ لە کوردستانی گەورەی فۆرمی زۆر زۆر جیاواز و زۆر زۆر جوانمان هەیە بەڕاستی کە ئەوکو مانەزانی میزۆپۆتامیا جێی دروستبنی میوزیک و شارستانیەتە یعنی ئێمەش ئەکرێ سوودی لێ وەرگرین نەک سوودی لێ وەرگرین ئەرکە لەسەرمان سوودی لێ وەرگرین من وەکو خۆم حالین لەو بوارەیە کارەکەمەوەی ڕاستی بێ میوزیکی فۆڵکی کوردی تێکەڵکێشی میوزیکی مۆدێرنی جیهانی بکرێ و هەستەکەم بۆم سەردەمی ئەمڕۆمان گونجاوترە و گەنجان وا ئەتوانین گوێی لێ بگرن و دووبارە زیندوو بێتە و میوزیکی کە هەمانە تا ئاسێک و هەستەکەم خەریکە لە ناوچوونایە بۆی ئەو تراکەشی کە دروستم کرد بەرهەمی کوردیا یەکێکە لەو شێوازانی کە خۆم دروستم کردەوە پێم خۆش و میوزیکەکەی بە شێوازێکی ترادیشنالی دروست نەکەمەوە بە شێوازێکی ئۆرکێسترالی دروستی کەم کە کەمێک مۆدێرن بێ من میوزیکی فۆرمە کوردیەکانم دروست کردبوو لە هەمان کاتە من پرۆژێکی تری گەورەم دروست کردووە نووسیومەتەوە ئەوی ڕاستی بێ پێکاتەوە لە چوار لقی گەورە کار خۆی لقێکی بۆ ئەکرێ پرۆژەیەکی گەورە بێ لە کاتی جێبەجێکردن و بڵاوکردنەوەی پرۆژەکەیە دووبارە هیوادارم قسەی لەسەرکەینەوە بەڵام ئێستا هیچ شتێکی لەسەر ناڵێم بیرم ماکە لە بیرم کە بە ئەوینم شێتت ناکە کاتێ ناتوانم پێت بگەم ویژدانیشم مەزەر مادا بیرم ماکە لە بیرم کە بە ئەوینم شێتت ناکات کاتێ ناتوانم پێت بگەم ویژدانیشم